لە ژیانی ئێمەیا دوو جۆر نهێنی هەیە، نهێنییەک کە نهێنی خەڵکی کەیە، نهێنی خەڵکی ترە، بەو شێوەی کە کابرا کاتێ قسەکەت بۆ کا پێت ئەڵێ بە سەراحەت ئەڵێ بە ڕاشکاوانە پێت ئەڵێ ئەم قسەیەی من لە دڵی خۆتا بێڵە و باسی مەکە لای کەس نهێنی بێ لای کەس باسی مەکە یان وەکو بە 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 کردەوەکانیا وا دەرەکەوێ کە ئەم قسەیە نهێنیە مەسەلەن بە تایبەت بۆ تۆ باسیەکا یا ئەتباتە پەنایەکەوە بۆت باسیەکا نایەلێ خەڵکی تر گوێیان لێ بێ یانی ئەمە سڕە وتراوە هەر کەسێک شتێکی بۆ باس کردی بە تەنیا مەعنای وایە ئەمە سڕە وە جۆرێکی تر لە جۆرەکانی نهێنی و سڕ ئەوەیە کە شتێلێکە پەیوەندی بە خۆتەوە هەیە، بە ژیانی خۆتەوە هەیە کە حەز ناکەی کەس پێی بزانێ. یەعنی شەرمەکەی یان عەیبت دێ یان وەکو بە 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 زەروری نازانی، بە پێویستی ناسانی خەڵکانی تر ئاگایان لێی بێ. ئەوەش سڕە. جۆری یەکەم کە سڕی خەڵکییە ئەوە ئەمانەتە. هەر کەسێ بیپارێزێ ئەوە وەفای بەو ئەمانەتە کردووە، ئەو کەسە دەلیلە کە وەفای هەیە. جۆری دووهەمیش حەزم و. ئیحتیاتێکە بۆ خۆت ئەیکەی یەعنی وەکو چۆن بڵێی خۆت کاری خۆت قایم ئەکەی نایەلی خەڵک بە نهێنیەکانت بزانن نهێنیەلێک کە زەرور نیە خەڵک پێی بزانێ بەڕاستی پاراستنی نهێنیەکان یەکێکە لە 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 ئەخلاقە جوانەکانی ئیسلام پێویستە لەسەر ئینسانی مسوڵمان بیپارێزێ پێویستە لەسەر ئینسانی مسوڵمان بیپارێزێ خوای تەعالا لە قورئانی پیرۆزا ئەفەرمێ، وأوفوا بالعهد إن العهد كان مسئولا، لە سورەتی ئالی عیمرانە ئایەتی 34 ئەفەرمێ پاراستن لە عەهد و پەیمانەکانتان بکەن بیپارێزن ئەو پەیمانەی کە داتە و وەعدت داوە بیپارێزە چونکە بەڕاستی ئەوە لێپرسینەوەی لەسەرە لە ڕۆژی قیامەتا یەعنی خوا لێت ئەپرسێتەوە ئەگەر عەهد و پەیمانێکت داوێ و نەتبردبێتە سەر. وە هەروەها خوای تەعالا فەرمان بە من و بە تۆ و بە هەموو موسڵمانانیش ئەکا فەرمی یا ایها الذین آمنوا لا تخونوا اللە والرسول وتخونوا اماناتکم وانتم تعلمون خیانەت مەکەن لە خوا خیانەت مەکەن لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وە خیانەتیش مەکەن لەو ئەمانەت و سپاردانەی کە پێتان سپێرراوە لە کاتێکا کە ئێوەش ئەزانن ئەوە ئەمانەتە. جابری کوڕی عەبدوڵڵا سەحابەی پێغەمبەر صلی اللە علیه وسلم خوای لێ ڕازی بێ ئەفەرموێ پێغەمبەری خوا فەرمووی، اذا حدث الرجل الحدیث ثم التفت فهی امانە، ئەگەر کابرایەک قسەیەکی بۆ کردی ئاوا سەیرێ ئەملاو ئەولای کرد مەعنای وایە ئەوە ئەمانەتە با پێتیش نەژێ ئەوە ئەمانەتە. با پێتیش نەیەژێ بیپارێزە مادام تەماشای ئەملا ئەولای کرد کەس دیار نیە و ئەمجا قسەکەی بۆ کردی مەعنای وایە ئەوە ئەمانەتە و ئەبێ بیپارێزی و لە حەدیثی صحیحا هاتووە ئەو حەدیثەی کە باسمان کرد ئیمامی ترمذی ئەیگێڕێت و حەدیثەکە حەسەنە ئەبو سعیدی خدری خوای لێ ڕازی بێ لە حەدیثێکی تر ئەفەرمێ قال رسول الله صلی الله عليه وسلم إن أعظم الأمانة عند الله يوم القيامة الرجل یفضی الی امرأته وتفضی الیه ثم ینشر سرها ئەفەرمێ، ئیمامی موسلم ئەیگێڕێتەوە، ئەفەرمێ گەورەترین ئەمانەت، تەبعەن ئەمانەت پلەو پایەی زۆرە، یەعنی من لە کاتی ترا باسی ئەمانەتم بۆ کردن وە ئەگەر فرسەتیش بێ هەم باسی ئەکەینەوە جارێکی تر، چونکە چەند باسەکان دووبارە ببێتەوە ئەوەنە زیاتر لە ناو مێشکمانا جێگیر ئەبێ، ئێمە وەکو بەشەر پێویستمان بە دووبارە کردنەوە زۆرە، ئیسە لە ڕۆژێکا تۆ 17 جار سورەتی فاتیحە دووبارە ئەکەیتەوە هێشتا هەر چێژەکەی لە ناو دڵتا زیاتر زیاتر دائەکوترێ، دووبارە کردنەوە ئیسفادەی هەیە، وفی الاعادە افادە فذکر ان الذکری تنفع المومنین، دووبارەی کەرەوە چونکە دووبارە کردنەوە بۆ ئیمانداران بەسوودە. ئینسانی ئیماندار بە دڵەوە گوێ ئەگرێ نەک شتێکی بیستوێ و ئیتر بێژێ وەڵا من بە ئەسکری ئامە دووبارە دووبارە هیچ هیچ خەسارێکی نییە گوێگرتنەوەی دووبارە قازانجی هەیە جا ان شاء اللە گەر فرسەت بێ دووبارەی ئەمانەت ئەکەینەوە بەڵام لێرە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاماژە بە بەشێک لە ئەمانەت ئەکا ئەفەرمێ یەکێک لە گەورەترین ئەمانەتەکان ئەوەیە کە ئینسان ئەچێتە لای خێزانەکەی و خێزانەکەشی دێتە لای یەعنی سڕیان لای یەکتریە بەڵام سبەی باسێکا لە ناو خەڵکا لە ناو برادەرەکانیان لە ناو هاوڕێکانیا باسی سڕی یەکتری ئەکەن ئە ئەمە یەکێکە لە گەورەترین ئەمانەتەکان کە ئینسان خیانەتی لێ ئەکا کەوابوو نهێنی ئەمانەتە چون ئەوە نهێنی بەینی خۆت و خێزانەکەتە ئەمانەتە. بۆیە بەری ئەمانەت ئەکەوێ هەر کەسێ نەیپارێزێ ئەمانەتی نەپاراستووە. ألم تر كيف ضرب اللە مثلا کلمة طیبة کشجرة طیبة کشجرة طیبة أصلها ثابت وفرعها وفرعها في السماء.